دەکەم بەڕێز کارۆخ خۆشناو شارەزای کاروباری ئەمریکا لێرە لەگەڵمان زۆر بەخێر بێ. بەڕێز کارۆخ، ئەم پێشوازی کەمجار ئەمریکا لە سەرۆکوەزیرانی هەرێمی کوردستانیان کرد، ئەو کۆبوونەوە فەرمیانی کەنجامیاندا بە تایبەتی بەکارهێنانی دوو دەستەواژەی کوردستانی بەهێز و کوردستانی خۆراگر و سەرۆکوەزیرانی خۆراگر بۆ یەکەم جار لە عورفی دیبلۆماسیدا چۆن خوێندنەوەی بۆ دەکرێت؟ بەڵێ، دیارە لە دیبلۆماسیدا بەم شێوازە پێشوازی لە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان لە واشنگتن کە دەکرێ، ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کەوا ئەمریکا بە گرنگیەوە دەڕوانێتە هەرێمی کوردستان و هەرێمی کوردستان بە شوێنێکی یاخود هاوبەشێکی استراتیژی خۆی دەبینێ و پێگەی جیۆپۆلیتیکی هەرێمی کوردستان بە گرنگ دەزانێ. بۆیە ئەمریکا لەم ئاستە باڵایە پێشوازی لە بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان دەکات و هەروەها لە بەرامبەریشدا بەکارهێنانی هێزی نەرم یان ئەوەی کە پێی دەگوترێت سۆفت پاوەر یان دیبلۆماسیەت چەکێکی گرنگە کە بەڕێزان سەرۆکی هەرێمی کوردستان و هەروەها سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان لەم ماوەیەدا بەهۆی بەشداریکردنیان لە چەندین کۆنفرانس و کۆبوونەوەی گرنگی ناوچەیی و نێودەوڵەتی وایان کردووە کەوە ئەم نیگەرانی بڕەوێننەوە کە کۆمەڵێک لایەن و بەتایبەت لە مەحکەمەی ئیتیحادی دەیانەوێ هەرێمی کوردستان لە قاڵب بدەن یاخود بەرەو بەستەڵەکی ببەن و قوارەی هەرێمی کوردستان سنووردار بکەن. بەڵام بەهۆی ئەم سەردانی بەڕێز سەرۆکی حکومەت بۆ واشنگتن و بەشداریکردنی لە کۆمەڵێک کۆربەند وەکو داڤۆس پێشتر و هەروەها سەرۆکی هەرێمی کوردستانیش لە میونشن و بەشداریکردنی ئێستاشی لە کۆربەندی بڵین دیبلۆماسی ئەنتالیا، ئەمانە ئەم بەستەڵەکەیان تواندەوە کەوە مەحکەمەی هەندێک لایەن لەڕێی مەحکەمەی فیدرالی و ئیتیحادی عێراق و دەیانویست هەرێمی کوردستان لە قاڵب بدەن و بەرەو بەستەڵەکی ببن. بەڵام بەکارهێنانی هێزی دیبلۆماسیەت یاخود هێزی نەرم ئەوەی کە پێ دەڵێن سۆفت پاوەر لەلایەن بەڕێز سەرۆکی حکومەت و بەڕێز سەرۆکی هەرێم و سەرکردایەتی سیاسی کوردستان، ئەمە بۆ ئەوەیە کەوە ئەم نیگەرانیە بڕەوێتەوە و بەڕاستیش دەرخەری ئەوەیە کە هەرێمی کوردستان ژمارەیەکی خوێنراوەیە لە ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست و گرنگی پێدەدرێت لەلایەن بەهێزترین وڵات لە ئاسی جیهان کە سوپەر پاوەرە، ئەویش ئەمریکا. باشە، گرنگی هەرێمی کوردستان بۆ ئەمریکا چییە؟ گرنگی هەرێمی کوردستان دەتوانێت لە چوار خاڵە کورتی کەینەوە. یەکەمیان پێگەی هەرێمی کوردستان لە ئاستی سیاسی و دیبلۆماسی و پێگەی جیۆپۆلیتیکی هەرێمی کوردستان زۆر گرنگە لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست. دووەم، لە ئاستی ئابووری و وزە دیارە هەرێمی کوردستان ناوچەیەکی دەوڵەمەندە لەسەر نەخشەی وزەی جیهانی و سێمیشان لە ئاستی ئاسایش و بەرقرارکردنی ئاسایش و ڕووبەڕووبوونەوەی تیرۆر. هەرێمی کوردستان سەلماندوویەتی کە لە جیاتی جیهانی ئازاد شەڕی تیرۆر دەکات و دستوری داعشی تێکشکاندووە و چوارەمیشان لە بواری ڕێزگرتن لە بەها باڵاکان ئەو بەهایانەی کەوا بەلای ئەمریکا و کۆمەڵگەی نێودەوڵەتیەوە گرنگن وەکو مافی مرۆڤ دیموکراسی و پێگەی پێکەوە ژیان. ئەمانە وای کردووە کەوا هەرێمی کوردستان ببێتە ناوچەیەکی گرنگ و بە شێوەیەکی استراتیژی کۆمەڵگای نێودەوڵەتی و بەتایبەت ئەمریکا لە هەرێمی کوردستان بڕوانێ. زۆر باشە. ئەوەی کە ئێستا بەلای ئەمریکاوە گرنگە و ئاڵۆزیانەیە کە لە ناوچەکە لە ماوەی ڕابردوودا پێگەکانی ئەمریکای خست بۆ مەترسی و بەتایبەتی لە عێراق و هێرشە بەردەوامانی کە دەکرا، بەڵام لە نێوم ئاڵۆزیانەدا بەرپرسانی باڵای ئەمریکا جەخت لە پاڵپشتیکردنی هێزی پێشمەرگە وەکو هاوپەیمانێکی سەرەکی ئەمریکا دەکەنەوە بۆ یەکەم جارن دەستەواژەیان لە سیاسەتی دەرەوەی خۆیاندا بەکارهێناوە. ئایا هەرێمی کوردستان چۆن توانیتیان پێگە گنگە لەلای ئەمریکا دروست بکات؟ هەرێمی کوردستان متمانەیەکی باڵای هەیە لەلایەن کۆمەڵگای نێودەوڵەتی، چونکە لە شەڕی تیرۆر و شەڕی داعش لە جیاتی جیهانی ئازاد شەڕی کردووە. یعنی هەرێمی کوردستان ئێستاش خاوەن متمانەیەکی بەرزە و کوردستانێکی بەهێز یاخود ئەم وشانە یا ئەم چەمکانی کەوە وەزیری دەرەوەی ئەمریکا ئەنتۆنی بلینکن لە دیداری لەگەڵ بەڕێز سەرۆکی حکومەتا بەکاری هێنا، ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کەوا هەرێمی کوردستان ئەم ناوچەیە کەوا ئەمریکا متمانی پێیەتی و گرەوی لەسەر دەکا و لە داهاتوشە وەکو هاوبەشێکی استراتیژی ئەمریکا دەمێنێتەوە و ئەمەش ئەم نیگەرانیانە دەڕەوێنێتەوە کە وەکو باسم کرد خەڵکێک دەیویست لەسەر قواری هەرێمی کوردستان دروستی بکا. بۆیە وەکو هاوبەشێکی استراتیژی هەرێمی کوردستان لە دژاتیکردنی تیرۆر جێگای متمانەیە وەکو خۆت ئاماژەت پێکرد و ئەمریکا گرەوی لەسەر دەکات، چونکە لە پێشتریشا سەلماندوویەتی کە دەتوانێت تاکە هێزە لە عێراق و لە ناوچەکەیە کە دەتوانێت ڕووبەڕووبوونەوەی تیرۆر و بەتایبەت داعش بێتەوە. باشە، پێتان وانییە ئەمە ئەمریکا ویستێتی لەم ڕێگەیەوە مەسجێک بۆ وڵاتانی ئیقلیمی و هاوکات ناوخۆ لە عێراق بنێرێت بە تایبەتی جەختنکردنەوە لە پاراستنی دەستوری عێراق، فدرالیزم و ئەو تەحدیاتی کە ڕووبەڕووی هەرێمی کوردستان دەبنەوە، ئەم مەسجە چۆن لە شوێنی خۆی دەگات؟ بە دڵنیاییەوە نەک پەیامێک تەنها بۆ ناوخۆی عێراق، بەڵکو پێم وایە بۆ دەرەوەی عێراقیش. ئەم دیدارەی یاخود ئەم موتانەی بەڕێز ئەنتۆنی بلینکن بەرامبەر بە بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان لە واشنگتن
پیامی که راست و خوب بود با لان عراقی کان لان ناوخوی کانی عراق و هر وابو ولاتانی ناوچکش چون خود آن زن امولاتانه پشت به منطقی هیز دبستن و چندین جار هبلی ری پایتختی کردستانیان کردو تا آمانچ و به مشک و به درون هم ملیشیکانی عراق و هم ولاتی چی وکو کماری اسلامی ایران به هندک پاساوی به بنما هبلی ری کردو تا آمانچ ام دیدار و ام مشانه که و تونی بلکن بکاری هنم بلگه و پیامه با اولاتانه و بولانه ناوخویکانی عراقیش که و امریکا پش به هرمی کردستان دبسته و امریکا پش جیلی له هرمی کردستانی چی به هیز دکار چوارچه و عراق و امریکا لگل ما فدستوری کانی هرمی کردستانه و ام پیامه نشرون و راشکاون که و امریکا دزبرداری هرمی کردستان نابه باش امریکا توانه چی بکات؟ لم نوانه دا چون رول بگیرد هم لگل عراق هم لگل هرمی کردستان؟ امریکا خوی دا توانی برین دا رجلی دستوری عراق و خوی بنیادن خوی رزگار کری عراق و خوشی لرابردو قربانی لپنای عراق دا و 5000 سربازی لعراق کجرا و نزگی 3 تریلیون دلاری صرف کردو لعراق باید دا توانی امریکا رولی چی گوره بجیره هم وکو چاودر و هم وکو نیوانجیر لنیوان حکومتی هرم کردستان و حکومتی فدرال چون که کمالک ریکوت نامه هست و حکومتی هرم پابندیکانی خوی جبجه کردو برانبر ببغدا بلان هر روزی ببیانوی اک لرگای محکمه اتحادی و دادگاه بالای عراق و که فشاری هندک لعنی ناوخوی و ناوچهیش دیانه که به هندی بریار در که درجی هریم کردستان بلام امریکا رول دا روجی گرنگ دا جاره دا توانه که ببیت نیوانجیر و چاو دیر با اوی که هریم کردستان همون معافه دستوری کانی بدست بینه زور باشم ام سردانه لکه تک دیا که کمالک پرسی هستیار لناوچه که هیا بطای بطی جخت کرنوی بر پرسانی بالای امریکا لعاستی زور برز دا لپاراسنی هریم کردستان و آرامی کستا لهریم کردستان هیا و هر وها کمالک پرسی دیکی گرنگ دیبلوماسی ای اما اتوانه چون کاریگری لسر گارانی هاو کشکان لناوچه که بطای بطی لعراق بکات بله اگرچه هریم کردستان اکتری چی نادولتیه بلام جمعه چی خوین رای ویشتر لحو جزکانی روشلاتی ناوراست و امریکا پشتی پیدا بسته بویا یعنی لبودجه سالی 2024 ام سالا لکنگریس که منجی دوانزه مناقشه کرده و بشه چی ترخان کرده بو اوی که سیستمی دیجا موشک و دیجا درونیش بدره تا پیشمرگو هرمی کردستان و امش گرنجی پیگه هرمی کردستان دیاری دخواه که امریکا به گرنجی و دروانی تا هرمی کردستان چون که اگر چی وکو باسم کر اکتری چی نادولتیه بلام شماره چی خوین راوی لحو ششکان یم ناو چه و دیوه که خاک و آسمان و خلچی هرمی کردستانیش پارز راو بی چون که اما براین بهوی پاساوی بونی هزکانی امریکا و هندی جار هری هولی ری پایتخت و خالچی هریم کردستان بگشتی دکم نجیر هر شی هندی ملیشای لیاسا درچو و به ما که بله هریم کردستان بدید جای آمریکا و لام ناوچه پیگی چی گرنجیه و جمعه چی خوین رای و لحظه شکانی آسایشو لحظه ش ابریکانی رجلاتی ناوراستا حسابی بوده کلی زور باشه برس کارو خوشناو شارزای کاروباری آمریکا زور سپاس لسه دلگام سپاس بیوش زور سپاس